باشە کە تۆ پێدەکەنی، باشە کە تۆ پێدەکەنی، بۆز دڵی من خۆشەوێ. باشە کە تۆ پێدەکەنی، بۆ دڵی من خۆشەوێ، کە سەیرتەکەم زۆر لام سەیرە، دڵ و مێشکم بێهۆشەوێ. هیچ سحرێکت لێم کردووە بێ ئاگا بووبم نەزانم. هیچ سحرێکت لێم کردووە و بێ ئاگا بووبم نەزانم. دە پێم بڵێ، دە پێم بڵێ، بمەوێ چوار چرکە دوور بم، بۆم قورسە و هەرگیز ناتوانم. ئاخ. وەک بولبولان فەسڵی بەهار، شەو و ڕۆژ و لەیل و نەهار، وەک بولبولان فەسڵی بەهار، شەو و ڕۆژ و لەیل و نەهار، دەناڵێنم بۆ وەسڵی یار، یار دەڕوا و بەجێم دێڵێ. دەناڵێنم بۆ وەسڵی یار، یار دەڕوا و بەجێم دێڵێ. جەرگم لە دلەتی باڵاتە، خاڵێک لە سەروای گۆناتە. جەرگم لە دلەتی باڵاتە، خاڵێک وا لەسەر گۆناتە. عالەمی خودا بە حەسرەتە، یار دەڕوا و بەجێم دێڵێ. عالەمی خودا بە حەسرەتە، یار دەڕوا و بەجێم دێڵێ. کاک نەورۆز دەستت خۆش بێ و دەنگت خۆش بێت، ئەو هەرێک سەر خۆتە ناساند. بەخێر بێیت بۆ کوردسات مەگەزین و جەژنیشت پیرۆز بێت. بەخێر بێیت و جەژنت پیرۆز بێ. سپاس، زۆر سپاس، جەژنی خۆتان پیرۆز بێ، جەژن لە هەموو لایەک پیرۆز بێ، لە کەناڵی کوردسات، لە ئێوەی خۆشەویست، لە هەموو هاوڕێیان. زۆر سپاس بۆ زۆر بەخێر بێیت، سەر و سەرچاومان هاتیت و گلەیەکیشمان لێو هەیە با ڕاستەوخۆ پێوە بڵێم جلە کوردیەکانت کوا؟ وەڵایی جلی کوردی خەتاکە خەتای کاک سیڤان بوو شۆ کە پێی وتم یانی ئەو قسەی نەکرد بڵێ جلی کوردی لەبەرکە، جا جلی کوردیش یانی ئامادەکاریەوێ چوزانم کە لەبەریکی خۆشە ڕێک و جوانە ڕێک بۆستێ ئامادەکاری تەواو کراز و توکە و جل جا جلی کوردی ئوتورش ناکرێ بۆ خۆت لە ماڵەوە ئوتوکی یانی ئەبێ بیبی بۆ شوێنێک، جا وتم بەخوا ئەو سەرێشەیە ناکرێ. تۆ پێم بڵێ بەینێ باشە لەگەڵ جلی کوردیە؟ زۆر من هەر حەزم لێیەتی. لە بۆنەکانا جلی کوردی ئەپۆشیت؟ وەڵاهی من یەک دەست جلی کوردیم هەیە. بۆ هەموو شتێ بەکارم هێناوە. عەینەن من. وابزانم 200 جار چووم بۆ ژن مارە کردن، دوو کلیپ سێ کلیپم پێوە کردووە و. منیش یەک دەستم هەیە. تۆ یەک دەستت هەیە؟ وەڵای کاک ڕەوەند زۆر زۆر جلی هەیە قسەو کردایەوە بۆیە هێنای. وەڵای خۆ پێشی وتم. نا نا پێی وتم پێی وتم بەس نەوەکا ئەزێتی بەم بۆم نەبێ. ئێمە جلی کوردی پیاوان یەک سروشتێکی وەکو خانمان یانی یەک دەست جل بکەین هەر پێمانەوە دیارە ئەوە نیە بڵێی دووبارەوی تر یا ڕەشە یا نیلیە. ئێ دە پشتێنەکەی بۆ بگۆڕنەوە. ئەرەوەیە منیش هەر وا ئەکەم پشتێنەکەی بۆ ئەگۆڕم و. بەس ئێستا ڕەنگی زۆر هاتووە بۆ خۆشمان. ئاخر کورە بۆ پیاو بەخوا هەر ئێستا ئەوەی تۆ جوانە وەکو جلە کورە با پیاو نەڵێ دەم بڵێ وەڵا من ڕەنگەکان هیچم هەیە. جا من خۆم ڕەنگی زۆر سەیرم هەیە. من چونکە ڕەنگی پێستم تاریکە ناتوانم هەنێ ڕەنگی کراوە لەبەر ئا بێ بەپێی ئینی خۆم من نیلی و ڕەش لێ دەرناچن. باوەڕکە ئەو ڕەنگە جلە کوردیانەی لەبەری ڕەوەندا بینیومە لە هیچ شوێنێک نەمبینیوە. جلی کوردی چونکە ئێمە بەرنامەیەکی 34 بەرنامەی بەیەکەوە بووین، جلی کوردی ئەوەنە سەیر و ئەوەنە ڕەنگاو ڕەنگی لەبەر کردووە. بەرنامەکان بە جلی کوردیەوە بوو. ئێستا کە وتی جلم نییە یەکسەر وتم تۆ جلت نییە؟ نا وەڵا چاکەی لەگەڵا کردم وتی نزیکم لە ماڵەوە با بۆت بێنم، وتم نەوەڵا عەزێت مەکێشنەوە کا بۆم نەبێ. تەبعەن داوای لێبوردن ئەکەم کە لەبەرم نەکرد هۆکارەکەی نا نا ئاساییە. گرنگ ئەوەیە هاتی بۆ کوردسات مەگەزین. باشە باسێکی جەژنمان بۆ بکەی ئەم چوار ڕۆژی جەژنە چۆن تێپەڕاند؟ وەڵاهی من جەژن ئەگەر پلانم نەبێ لە ماڵەوەم بۆ خۆم دائەنیشم یا سەیری فلیمەکەم یا پلەیستەیشنەکەم. یا سەیری فیلمەکە یا پلەیستەیشنەکەی. باشە. لەوە زیاتر ناکەم نازانم حەزم لە دەرەوە نییە سەراحەتەن ئیتر خەز بوو کەس و کاریش من خۆم تێکەڵم لەگەڵیانە ئەتر جەژنانیش بەخواش کاتی ئیسراحەتە لای من وایە. زۆر کات هەبووە جەژن بەرنامەم وێستا جەژن هەبووە جەژنی قوربان من هەر چوار ڕۆژەکەی لێرە بووم بەرنامەمان هەبوو وەکو ژەنیار هاتووم دوو سێ ساڵ لەمە پێش ئەکا بۆ لایەنی هونەری خۆمان فەرقی هەیە لەگە کەسێکی ئیعتیادیە. بێگومان کارێکت هەبێ و جیاوازە. بێگومان. جا ڕەوەند کاک نەورەس شتێکتان پێ بڵێم زانم ئێوە شتتان لە بەسەر هاتووە لە جەژنە ئا کە بەیانیان زوو هەڵەسی دوایەوە هەر لە خۆتەوە نیوەڕەکەی تۆزێ خەوێک داتەگرێ. تۆزێکی زۆر. لە ژووری میوانەکەیا تێ بخەوی بەتانیەکە بە خۆتاییت و لە پڕ میوانێ نازانی چۆن هەستی چۆن بڕۆیتە دەرەوە لێ ناتوە. من حساباتی و شتاکەم بەڵام هەر کە خەوتم کەس خەبەرم نەکات. نانی بەیانێکی جەژنانە بوو؟ هەڵەسم هەڵەسم نانەکە ئەخۆم و قەیسیەکە و تۆزە دانیشم. بەڵێ بەڵێ هەر من حەز یانی حەزم لێیەتی ئەو خواردن ئامادەکردنە شتێکی جیاوازە ئیتر تۆ لە ساڵێکا دوو جەژنمان هەیە و دوو ڕۆژە ئەو شتە ئەکەی بۆیە خۆشە چێژی لێ ببینی. بێگومان وایە. ئەی نا هەیە ئێستا هەیە حەزی لێی نیە بەس من لەو یەگە هەستم تۆزێکیش بخۆم هەر هەر نان خواردنەکەش نیە بێگومان کۆبوونەوەی خێزانەکەش لە بۆنەیەکی ئاوا تایبەتە گرنگی خۆی هەیە. کۆبیتەوە و دوای یەچێ یاری پلەیستەیشن ئەکات و وانیە سەیری فیلم ئەکات و. جا جاری وا خۆشە بۆ نە هیوای هەمووی هەمووی ئەڕوات ئیتر من بۆ خۆم حوڕم لە ماڵەوە ئیتر جاری وایە دانیشم عودەکە دەرەکەم ئەیکەمە سەر گۆرانی تەمرینەکەم ها خۆم مەشغوڵەکەم لە ماڵەوە زیاتر چێژ لەوە ئەبینم. تەواو ئازادی خۆت وەرەگری. شەوەکەشی ئیتر لەگە برادەران بۆ دەرەوە و. ئەیبینی زۆر باشە کاک نەورەس لەو کەشە دامان مەڕێنە و جەژنیشە و بێگومان بینەرانی چاوەڕێ ئەوەکەن جا نازانم داوای بکەم یان خۆت شتێکمان پێشکەشەکەی. وەڵاهی گۆرانی زۆرە ئەبێ شتێک بێ لەگەڵ ئالەتەکەیا بگونجێ. وەڵاهی من کاک نەورەس پێم جا خۆشە با من یەک داواکاری بکەم. منیش بزانە داواکاریەکم هەیە. ئەتوانی یان نا گۆرانیەکە دوتۆتەوە گۆرانی زیاد ئەسعەد هونەرمەندی گەورە زیاد ئەسعەد ئازیزەکەی دوور وڵات. ئازیزەکەی دوور وڵات. زانم. جا لەگەڵ کاک ڤالان ئاوتوتەتەوە لێرەوە ڕێز و سڵاومان بۆی منیش بەنیازی هونەرمەند نەریمان بابان بووم. شتەکە بوو بە تەواو. گۆرانی داواکراو. لە بەرنامە دەرچوو بوو بە live. یاڵا بزانین شتێکەکەین. ئازیزەکەی دوور وڵاتم ئەی هەناسم ئەی ئاواتم من ئەزانم دڵت پڕە لە گلەی و بەسەرهاتم تا ئێستاش بە چاوی تۆ بە عەشقت بە ناوی تۆ دەنووسم شێری ناسک بۆ دڵی شکاوی تۆ تا ئێستاش بە چاوی تۆ بە عەشقت بە ناوی تۆ دەنووسم شێری ناسک بۆ دڵی شکاوی تۆ. دەنگت زۆر زۆر سپاس. ئەوەی کاک نەریمان بزانم چی بڵێم. تیر و تانەی بێگانە ڕێیان لێون کردم سوز دەبردن بۆ یارم تووشی مەینەتی کردم تیر و تانەی بێگانە ڕێیان لێون کردم سوز دەبردن بۆ یارم تووشی مەینەتی کردم وەرە ئەی یاری بێوەفا کوانێ جەور و کوانێ جەفا وەرە ئەی یاری بێوەفا کوانێ جەور و کوانێ جەفا تۆ پەیامی ڕاستی بووی فریشتەی دڵداری بووی تۆ پەیامی ڕاستی بووی فریشتەی دڵداری بووی. ڕێکی دوور نەبڕێتەوە تۆ بڵێ. دەبڕێتەوە تۆ بڵێ یارم گەڕێتەوە بەڵام ئەوسا بێفایدەیە چونکە زامم نەسڕێتەوە بەڵام ئەوسا بێفایدەیە چونکە زامم نەسڕێتەوە. دەست خۆش بێت کاک نەورەس. دڵی هەردووکمانی نەشکاند. دەست خۆش. دەست خۆش بێت کاک نەورەس. کاک نەورەس پێمان بڵێیت بەرهەمی خۆت لە ئێستاوە بە چیەوە سەرقاڵیت و بەرهەمی داهاتوو چیە بێت وابزانم کۆتا بەرهەمت خۆزگە بوو. بەڵێ وەڵاهی. باسێکی خۆزگەشمان بۆ بکەرەوە بەرهەمێکی زۆر جوان. قوربانم ڕۆحی زۆر سپاس. وەکو گۆرانی ئامادە بێ ئێستا لە یانی لە کاتی ئامادەکردنایە چونکە تۆزە گۆرانی حازرکردن کاتی ئەوێ و من ئەبێ پێشوەختە بۆ نە میلۆدی و تێکست و هەموو شتێ ئامادە بکەیت و کە ئەچێتە بواری جێبەجێکردن بۆ ناو ستۆدیۆ تۆزێک کاتی ئەوێ و ئیتر منیش سەراحەتەن پەلە ناکەم لە بەرهەمهێنان و لە بڵاوکردنەوە لەبەرەوەی ئەڵێ بە پێی بەڕەکەی خۆم پێ ڕاکێشم یعنی چەندێک لە قودرەت و تواناما بێ ئیشی خۆمەکەم و ئیتر گرنگ بەردەوام بوونە بێگومان تر ئیشاڵڵا بۆ ئەم ساڵ لەو باوەڕەیان بتوانم سێ track ی تر بڵاو کەمەوە، دانەیەکیان میلۆدیم بۆ داناوە شعری شاعری خۆشەویست کاک شاباز عوزێریە هۆنراوەکەی زۆر زۆر جوان بوو ئیتر حتا بۆ خۆشیم ناردووە خۆشی زۆری بەدڵ بوو ئیش لەسەر ئەوەکەم بە هەمان شێوە گۆرانێکی مامۆستا مامۆستا نەریمانە یاوێتی پێم ئەویشیان ئیشاڵا ئەویان حتمما لە زستانە بڵاوەکەم چکە گۆرانی سیفەتێکی وەکو زۆر کات بۆ سوعبە دەڵێن کاکە هەنێ گۆرانی ئەڵێ قەمسەڵەیە بێ بەس لە زستانا بێ ئەنی جەوەکە وا ئەخوازێ بۆ ئەو بۆ بۆ فەسڵا بێ چونکە ئێستا بۆم کاتی ئێستامان تۆزە گۆرانی شاد خۆشە لە بەرەوەی هەم مودەکەمان دایم لە باخین یا لە دەرەوەین یا لە سەیرانین یا چوزانم ها زستانان تۆزێک کەشەکە فەرقی هەیە ڕۆمانسی ترە بی ها هادئترە بیتەوە. بۆ کاک نەریمان پێ وتی و کاتە بڵاوی کەرەوە. نەوەڵا نا من هەر خۆم بیرکردنەوەم وایە. ئێستا گۆرانیەکی تر لە مانگی حەوت و هەشتا گەر حازر بێ بڵاوێکەمەوە گۆرانیەکی ماملەیە cover یەکەین وەکو خۆزگە بەو ستایلە بەڵام تۆزێک دەستکاریەکێکین ئەوەی خۆزگە جیاواز بوو چۆن بوو گۆرانی خۆزگە بۆ جۆرە من زۆر گۆرانی هەیە ئاوا دام ناوە لە پلانی خۆم ئەگەر ئیشاڵە خوا تەمەن بە بەو ستایلی خۆم تازەیان ئەکەمەوە چونکە پێشووتریش گۆرانی ئەرێ وەی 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 ناسکۆڵیچ ئەنی بە ئەو ئەو گۆرانیە بەر جۆمان کەوتو گۆرانێکی فۆلکلۆرە تازەم کرۆتەوە بە شعرێکی تازە خۆم بیرکردنەوەم وایانی دایمە گۆرانێک کۆنانێنم پارچەیەک شعرێکی تازەی لەگەڵا گونجێن بوو بە میوزیکێکی تازە کە خۆی گۆرانێکە جوانە بەڵام حەزەکەم هەم خۆم حەزم لەو ستایل یانی پێم خۆشە کە لە دەنگی یەکێکەوە ئەو بابەتانەکەن حەزەکەم خۆشمەوە کەم خۆزگەش یەکێک بوو لەو گۆرانیانە کە زۆر جوانە بەداخەوە هونەرمەندی خوالێ خۆش بوو سابیر کوردستانی کە لێرەوە ڕێز و خۆشەویستیم بۆ خانەوادەکەیان هەیە پرسم پێکردن ئینجا ئیشەکەم کرد کە لە یوتوب search ی بۆ ئەکەی ئەوەیە کاتەکەی زۆر زۆرە گۆرانیەکە. یانی نزیکی حەو هەشت دەقەیەک ئەبێ کە زۆر خۆشە بەڵام ئیتر من هاتم ینی تۆزێک کورت کورتمان کردەوە هەم میوزیکەکەشمان کرد بە میوزیکێکی ئەلکترۆنی و بەشێک شعرێکی تازەمان بۆ ینی ئیزافە کرد ئیتر سوپاس بۆ خوا بە دڵی هەموو لایەکە ئەوە بۆ من جێگەی دڵخۆشیە. دەست خۆش بێت. وەڵا بۆ گوێمان لێ نەبێت فەرموو. تەبعەن زۆر خۆشە گەر من گۆرانی بڵێم یەکێک عەزف کە عادەتەن کە تۆ ئەژەنیت و گۆرانی ئەڵێی تر. ئەمان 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 جەستەمەدام بە دەستی تۆ گەرەتەوێ دڵ دەربێنە. جەستەمەدام بە دەستی تۆ گەرەتەوێ دڵ دەربێنە. چاوەکانم پێشکەشت بێ با بۆت ببێ بە ئاوێنە. ناسنامەکەم فڕێ ئەدەم چۆن پێت خۆشە ناوم بێنە. ناسنامەکەم فڕێ ئەدەم چۆن ئەتەوێ ناوم بێنە. تا بزانی تا بزانی خۆشەویستیت بۆ دڵی من وەکو خوێنە ئاخ. خۆزگە لەم دونیایەدا مەک چاوێکم هەبوایە. خۆزگە لەم دونیایەدا من ڕووناکیم هەبوایە وەسفی جوانی ئەو کچەم بە دڵی خۆم بکردبایە شەوێ تاکو بەیانی شعرم بۆ هەڵبەستایە ئەوسا مردنم حەق بوو ناحەق نەبوو خودایە. ئەزانم ڕۆژێ ئەمرم هەروا بە ناڕەزای دڵ ئەزانم ڕۆژێ ئەمرم هەروا بە ناڕەزای دڵ ئاواتم نایەتە دی بەو داخە چما ژێر گڵ تەمەنی ژینم کە ڕۆی هەڵوەری وەک پەڕەی گوڵ ئەوسا هیچ سوودی نییە شین و گریانی بەکوڵ ئەوسا هیچ سوودی نییە شین و گریانی بەکوڵ. خۆشە کاک نەورەس. زۆر سوپاس. دووبارە بەخێر بێیتەوە. زۆر زۆر سوپاس. کاک نەورەس حەز ئەکەی لەگەڵ چ هونەرمەندێکا دوێتە هەبێت؟ وەڵاهی لەگەڵ کەس. بۆ لەگەڵ کەس؟ حەزەکەم هەر خۆم بم. ئەزانی مەسەلەی دوێت نازانم بیرم لێ نەکردوێتەوە حەزەکەم لەگەڵ خانمێکا دوێت بکەم بەڵام تا ئێستا نازانم چۆن و کەسێکی دیاریکراو نییە لە کەسێکی دیاریکراو نییە یانی حەزم بە ستایلەکەیە بۆ نمونە لەگەڵ خانمێکی گۆرانی بێژە بتوانم دوێتێکی جوان بکەین کاک ڕۆژ لێرە ڕۆژ یانی ڕێز و خۆشەویستیم بۆ هەیە گۆرانیی بۆ ناردم تێکستێک بۆ ناردم تێکستەکە هی دوێت بوو بۆ نوبینی گۆرانی بێژی کوڕ و کچێک بوو بەڵام بەداخەوە من زوو فریای نەکەوتم یای بە یەکێکی تر یانی ئەو شتە ئەو کاتە ئەو تێکستە هەبوو زۆرم حەز لێ بوو بەسترەوەیە بڵێ قەت بیرم ناچێتەوە ئا بە دەست من نەگەیشت کاک ڕۆژ بە گلەیی بێ. نا ڕێز و خۆشەویستیم بۆی هەمیشە شتم بۆ share ەکە یانی هەرچیم پێ خۆش بێ ئەو بۆ نمونە کاک نەریمان ئەوانەی کە لە نزیک من ینی سوپاس بۆ خوا هەموویان یارمەتی مێن و ئەوەی کە شتێک باش بێ پێم ئەڵێن بۆ من وەکو جێگەی دەست خۆت خۆشیە. خۆت سەرسامیت بۆ دەنگی کامە هونەرمەند زۆرە؟ وەڵاهی بە بە تایبەت بۆ مۆسیقی بۆ گۆرانیبێژ ناتوانی بۆ من ئێستا من ناتوانم بڵێم بیزات فڵان کە زۆر گوێ لێگرم من گوێت لە هەر هەموویان ئەگرم و هەتا لە گۆرانی وتنیشمە ئیتر من هەموو گۆرانیەک ئەڵێم یانی خۆم نەبەستۆتەوە بە یەک ستایلەوە زیاتر. زۆر کات هەیە لە دانیشتن بێ یا شەوە ئاهەنگەکان بێ ئیتر هەموو گۆرانیەکانم گۆرانی بوونە فۆلکلۆر یا شتی شادە شەی واش هەیە ئیتر گۆرانی ڕۆمانسی و خاو ئەوانە ئیتر ها بەپێی مەزاجەکەیە بەڵام ئەوی کە زیاتر وەڵاهی نازانم من سەرەتا هەر لە دەستپێکمەوە من مامۆستا عەدنان کەریم زۆر کاریگەری هەبوو لەسەر ستایل و هونەرمەند زەکەریا عەبدوڵڵا، هەروەها مامۆستا نەریمان، ڕۆژ کەریم، ئەمانە لە ڕەنگی منە کاریگەریان هەبووە. دەنگێکی نەرمە هەیە بۆ یەکسەر وتم دەنگی هونەرمەند زیاد ئەسعەد حەزم کرد گۆرانی ئەومان بۆ بڵێیتەوە چونکە دەنگی تۆش هاوشێوەی ئەو دەنگێکی نەرمە هەیە هەر سەرکەوتوو بی کاک نەورەس. سەرکەوتوو بیت کاک نەورەس زۆر زۆر خۆشحاڵ بووین. ئەگەر کۆتا شتت هەبێت ئەتوانی لێرەوە بیڵێیت. وەڵاهی دووبارە جەژنتان پیرۆز بێ. هیوادارم هەچ کەسێک ئاواتێکی هەیە خەونێکی هەیە ئیشەڵا هەوڵ بەن پێی بگەن دووبارە جەژنی ئێوەی خۆشەویست پیرۆز بێ کورساتی ئەزیز خۆشحاڵ بووم بە ئەوەی کە هاتم بۆ لاتان زۆر زۆر خۆشحاڵ هیوادارم میوان میوانێکی ڕۆحسوک بووبێتن بێگومان زۆر زۆر خۆشحاڵ بووین سپاس بۆ تۆ سپاس بۆ دووبارە خەوی سەر بەشداریکردنت لەم ئێوارەی کورسات مەگەزینە دووبارە جەژنت پیرۆز بێ پیرۆز بێ زۆر زۆر خۆشحاڵ بووین. قوربانت ڕۆحی.